بە هاوکاری جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیران توانیمانە ئەو زەویانەی کە ماوەیەکی زۆرە دراون بە هەندێک خەڵکان و کاری تیانەکراوە لەگەڵ بەڕێبەرایەتی گشتی و بەرهێنانی سلێمانی کە سوپاسیانەکەین هەوڵێکی باش دراوە. ژمارەیەکی زۆر لە سنووری شاری سلێمانی کاگێتە نزیکەی 20 پارچە زەوی، 6 پارچە زەویانەکەوێتە سنووری سەرۆکایەتی شارەوانی سلێمانی. ئێمە بە بڕیارێک وەرمان گرتوتەوە، ئەو بڕیارەت جێبەجێیەکەین. تەقریبەن مەزەناکرێ بە نزیکەی 200 دۆنم عارز کاکەوێتە مەنتیقەی قولەرەیسوی و قەرەتۆغان و هەندێک شوێنەوە. ئەمرێکیشی لە وەزارەتی ناوخۆ دەرچووە کە هەموو هێزەکان هەم لە وەزارەتی ناوخۆ هەم لە ئاسایش هەم لە لیوایەکی پاراستنی سلێمانی پێکەوە هاودەم بن، هاوکاری یەکن لەگەڵ بەڕێبەرایەتی لەگەڵ فەرمانگەی داواکاری گشتی مەحکەمەی سلێمانی بۆی بتوان ئەو خەڵکانە دەستنیشان بکەن، ئیجراعاتی قانونیان بەرامبەر بکەن، ئەو کاتە هێزێکیش دابین بکەن بۆ زیادە ڕێگانی کە کراوە بڕوخێنرێن. ئەوانەی لە ناوگردانە ناکراوانی کە لە ڕازیانی کانی شینکەوانە کراوانە مووی ڕوخێنرێت. تەنە هاوڵاتی مەسەلەن تەجاوزی کردوەکەکان مولی حکوومەتن، مولی حکوومەتنی وەزارەتی داراییە شارەوانیە، بەڵام خەڵکانێک گەتر بەکاری هێن و تەختیەکەن و ئەی فرۆشنەوە بە خەڵک بە قاچاق بە ڕۆژێ فرۆشن و هانی خەڵکەکە ژیان بیکا بەخانەوە.